کردستان که لبینی پارسگاه برای اوچو بردو خیم نیو سیاسی کرکوکو کردستان توتیو کرانو فرکسیونی سالستایشی رولی اداری پارسگاه کرکوکی کرد لا خزمت کردنی حولاتیان. هر وقت فرکسیونی سالست با پیوستی زانی پارلمانی کردستان بودجه یک با کرکوک ترخان بکاتو کار بول بکن لا حل جاردنی دا توی پارلمانی کردستان دا کرکوکی کن بجدار بند. هر لو سردانه د اندامانی فراکسیونی سوس لگل سروک و جمعره اندامانی انجمنی پارسگا که بونه و سروکی انجمن تأکیدی کرده و که سروک منجلال تا که سرکرده عراقه که همیشه ترکمانی لیاد بوا. بەڵبەستی هەماهەنگیکردن لەگەڵ نوێنەرانی کەرکووک لە هاوپەیمانی کوردستان لە ئەنجومەنی نوێنەرانی عێراق و پشتیوانی دەربڕین بۆ ئیداره و ئەنجومەنی پارێزگای کەرکووک ئەندامانی فراکسیۆنی سەڵجی خولی نوێی پەرلەمانی کوردستان سەردانی کەرکووکیان کرد و یەکەم وێستگە سەردانەکەشیان دیوانی پارێزگای کەرکووک بوو لەلایەن دکتۆر نزمەندی کەریم پارێزگاری کەرکووکەوە بە گەرمی پێشوازی کران لە دیدارێکدا باسیان لە پێشهات و بارەدۆخی سیاسی عێراق و کوردستان کرد هەروەها فراکسیۆنی سەڵج تایشی ئیداری پارێزگای کەرکووکیان کرد کە ماندوونە ناسانە ماوەی دوو ساڵ زیاترە خزمەتی بەرچاویان بە کەرکووک کەرکووکیەکان گەیاند و پێشکەوتنی بەرچاو بە دی دەکرێت هەر وەک فراکسیۆنی سەڵجی پەرلەمانی کوردستان لەگەڵ پارێزگاری کەرکووک چەندین تەوەری دیکەیان تاوتوێ کرد و هەمووانیش ڕۆلی سەرۆک مانجەلالیان بەرز نرخاند کە بەردەوام پارێزەری کوردستانیەتی کەرکووکە و هیوای زووگەڕانەوەشیان بۆ خواست دواتر فراکسیۆنی سەڵجی پەرلەمانی کوردستان سەردانی ئەنجومەنی پارێزگای کەرکووکیان کرد و لەلایەن سەرۆک و ژمارەیەک لە ئەندامانی ئەنجومەنی پێشوازی لێکران فراکسیۆنی سەڵج پشتیوانی بۆ ئەنجومەنی پارێزگای کەرکووک دەربڕی و داوایان کرد کە نوێنەرانی پێکهاتەکانی کەرکووک لە ڕێگەی گفتوگۆ و برایەتیەوە یەک ڕیز و یەک هەڵوێست بن و خزمەتی هەمووان بکرێت لای خۆیەوە حەسەن تۆران ستایشی سەرۆک مامجەلالی کرد کە تەنها سەرکۆماری عێراقا بەردەوام لە خەمی نەتەوەی تورکمانی بووە و کێشەکانیانی چارەسەر کردووە خۆشحاڵیەوە سەردانی ئەنجومەنی پارێزگای کەرکووک و پارێزگارمان کرد یەکەم وەکو یەکناسینێک لە سەرەتا وچکە ئێمە فراکسیۆنی چی تازەین بەو هیوایەی کە بەرنامەیەکی وامان هەبێت لە دواییە بتوانین هاوئاهەنگی و ئاگامان لە یەکتر بێ و بتوانین لەمە و دوا وەکو پەرلەمانی کوردستانیش وەکو حکومەتی کوردستانیش ئاگای زیاتر و خزمەتی زیاترمان هەبێ بۆ کەرکووک و بۆ ناوچە داگیرکراوەکانی تریش لای ئێمەوە هەموو پێکهاتەکانی کەرکووک و ناوچەکان بۆ ئێمە وەکو یەکن بە جانی هاوڵاتی بوون و مواتنەوە سەیری یەکتر ئەکەین و ئەوە سیاسەت و پەروەردەی داهاتوومانە بێ پاشان ئەندامانی فراکسیۆنی سەڵج لە بینای پارێزگا کۆنگرێکی ڕۆژنامەوانییان ڕێخست و مەبەستی سەردانەکەیان بۆ کەناڵەکانی ڕاگەیاندن ڕوون کردەوە و تیشیان خستە سەر کاری داهاتوویان فراکسیۆنی سەڵج لە پەرلەمانی کوردستان سەردانی شاری خۆشەویستی کەرکووکمان کرد یارە سەردانەکەمان بۆ پارێزگاری کەرکووک و ئەنجومەنی محافەزەی کەرکووک بوو لەم سەردانەدا وێڕای دەستخۆشیمان لە پارێزگاری کەرکووک لە هەموو ئەوبەرەو پێشچوونانەی کە لە ڕووی خزمەتگوزاریەوە بە شارەکە گەیشتووە بە پێویستمان زانی پشتیوانی خۆمان بۆ دانیشتوانی شاری کەرکووک دووپات بکەینەوە بەوەی کە ئەم شارە شاری هەمووانە شاری پێکەوە ژیان و یەکتر قبوڵکردنە یەکەم سەردانی بۆ شاری کەرکووکی خۆشەویست بووە بە بینینی بەڕێز پارێزگار و بە پشتیوانی و پێشوازی پەرلەمانتارانی لیستی سەوز لە عێراق توانیمان دوای سەردان و بەسەرکردنەوەکانمان چەندین کۆبوونەوەی ئایندە بخێنە شارە جوانەکەی کەرکووک و پشتیوانێکی گەورەی هەموو پێکهاتەکانی شاری کەرکووک دەبین بۆ تەبای و پێکەوە ژیان دڵنیای خەڵکی کەرکووک ئەکەینەوە کە مەسەلەی بەشداریکردنی کۆمەڵانی خەڵکی کەرکووک لە هەڵبژاردنەکانی پەرلەمانی کوردستان لە ئایندەیە یەکێکە بێت لە مەسەلەگرنەکان بە نسبەت ئێمەوە هیوادارین بتوانن ئێوە لە هەڵبژاردنی داهاتووی پەرلەمانی کوردستانە بەشدار بن ئەو دەستپێشخەریە ئەندامانی فراکسیۆنی سەڵجی پەرلەمانی کوردستان و ئەنجامدانی یەکەم سەردانی مەیدانی و هەڵبژاردنی کەرکووک وەک یەکەم وێستگەی کار و چالاکیەکانیان پەیامێکە و تێیدا پشتیوانی یەکێتی نیشتیمانی کوردستان دووپات دەکەنەوە بۆ کەرکووک و سەرجەم کەرکووکیەکان حسیب حارس کەناڵی ئاسمانی کەرکووک هەر وەک لە ڕۆژانی بانگەشەی هەڵبژاردندا بەڵێنیاندا کەرکووک و کەرکووکیەکان لەبیر نەکەن و لە پەرلەمانی کوردستاندا هەمیشە داکۆکی کاری سەرسەختی